سڵاو لێبێ. سڵاو لە تۆش بێ. باشی؟ الحمدللە لە خوای بەزیایی. تۆ باشی چاکی؟ سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ میرخان. میرخان. ماشەڵا ناوەکە خۆشە کاکە میرخان. زۆر سپاس. کێ ئەو ناوە خۆشەی دەناوی؟ باپیرم. باپیرت. تەمەن درێژ بن ئیشەڵا. بە چیەوە سەرقاڵی؟ وەڵی بەیانیان دەوامە و ئێوارانیش لە ئیشم. دەی لەشت ساغ بێ یاخوا. شەوانیش یەی بۆ لای قەڵا؟ بەڵێ. هەموو شەوێک یەن؟ ناوەڵا بەس ڕۆژانی چارشەم. باشە لەشت ساغ بێ. بۆچی چوارشەم؟ ئەخە چوارشەمان off م هەیە لە ئیش. ئا دەی لەشت ساغ بێ یاخوا. یەنێ ئێرە بەس پیاساکەن یان شتیشە خۆن؟ شتە وەڵا شتە خۆین. شتە خۆینەوە پیاساکەین لەگەڵ هاوڕێکەم. باشە زیاتر حەزتان لە چیە بیخۆن؟ بەخوا زیاتر لەگەڵ خواردنەی. لەگەڵ خواردن؟ بەڵێ. باشە ئێواران لە ماڵەوە نان ئەخۆن یان یەن لێرە ڕۆژۆشکێن؟ ناوەڵا هەر لە ماڵەوە ڕۆژۆشکێنین. زۆر چاکە. بەڵێ. بەسەرهاتێکی خۆشم بۆ باس کە لەگەڵ ڕەفیقەکانتا. وەڵایی بەسەرهاتێکی خۆش چت بۆ باس کەم نازانم. لە کاتی ئیشکردنا شتێکی خۆش ڕووی دابێ یان لە کاتی چوونە لەو دەمەی هیچم لۆ نەیە ڕاستی نە ناوەڵا. باشە ئەی لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ بەخوای تۆزێ باشی باش. باشی بە کەڵک یا؟ بەڵێ. تۆزێک زانیاریت هەیە. تۆزێ زانیاریم هەیە بەڵێ. زۆر چاکە پرسیارێکت لێ یەکەم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. هەتا بیبڕیت درێژ ئەبێت. هەتا بیبڕی درێژ ئەبێت. قژ نییە؟ نا. هەڵبژاردن. شتێکی ترم پێ بڵێ وەڵامێکت پێ وتوم ڕاست نەبووە هەڵە بووە وەڵامێکی ترم پێ بڵێ وەکو هاوکاری وەڵامی دووەمە لێ وەرەگرم. وەڵی ئەگە دە هەڵبژاردنەکەم بدەی. باشە هەڵبژاردن دێمێ جۆگە نینۆک قژ. جۆگە. تۆ دەڵێی جۆگە. بەڵێ. دەست خۆش وەڵامەکە ڕاستە خەڵاتێکم پێ بدەن بیدەم بەو کاکە فەرموو ئەوە خەڵاتی کۆمپانیای گوڵبەرگە بۆ بەڕێزت هیوادارم بەدڵت بێ سپاس دەکەم دەست خۆش بێ کاتێک خۆش خوا لەگەڵ زۆر سپاس.